ئای شیلان مەشکەی دەژێنێ و شادان دەچێتە کانی. شیرن چوویتە بەر وێرە شانە چوویتە بەرنانی. شەو بۆ هەستە لە خەوێ چای تێکە لە چادانی. ئەگەر بابت ئاغایە دێمە لای بە سەپانی. ئەفساڵی خزمەت دەکەم بە شوانی و بە گاوانی. چی بکەم قەولم لالا تێ ئەو شۆکە بچمە ژوانی. هەتا بەری بەیانیان نەمژ سەری کوڵمانی. دەچمە شاری هەولێرێ چیم هەبێ لە ژیرپانی. بۆی لێنم خەنە وەسمە لەگەڵ کل و کلدانی. وارە و خەناوکە و بازن لەگەڵ مۆری و مەرزانی. وا لەو لای ڤەی لە خەتا باز دەکەم چاوەکانی. بەندی سەرۆ بلواسیا دووربی لە نیگەرانی. کەینێ گەعدێکی بۆ بکەین لەگەڵ ئای کرماشانی. کاک ئەمە کرماشانی ئوستازە لە سلێمانی. چاوەکانی ماز دەکەم خۆم دەکەم بە قوربانی. ئای چەند دەکەم مەرتێر نابم لە تەماشا و دیدەنیە. ئای پیاو لە دن وەردەژێڕێ شکل و شێوە و دیمەنی. جوانە تازەیە دەگاتێ 17 ساڵە تەمەنی. خۆزگەم بەو زوو تەگوارەی لە گوێچکەی ڕادەچەنی. ئاوا تو ئارەزوومە ماسکەم بۆ ناو گەردەنی. خوابکا بۆم بێتە ژوانێ بە ماچان بم کاخەنی. دڵدارم خۆشەویستم لە جوانیدا دەگمەنی. بەدڵ و گیان خۆشم دەوێ هەرچی بۆ کەم شایەنی. لە دووری باڵای تۆیا وا دەگێڕم شیوەنی. لەسەر تۆ ئاشای دەکەم لە خاک و لە وەتەنی. ئاوا تو ئارەزوومە تاوێ بەڕوو پێ بکەنی. بەو خەندە و پێکەنینت خەمی دڵم هەڵکەنی. بابم دەنێرمە داوەت لەگەڵ عازی عەسەنی. باڵای تۆ بۆ من نەوی بابم برم بە ڕەوەنی. بۆ کاک سەرۆ بلباسی مەرد و پیاو و ڕەسەنی. بەندی مەحموودی ئیسکانیا هەر دڵخۆش بم پێ بکەنی. قوربانی سامانی بێ هەزار شیعە یەمەنی. پایەدار بێ کاکەوراز خوا درێژکا تەمەنی. بۆ ئەمەن گەڵاڵی بۆ ئەمەن گەڵاڵی بانگی دەکەم ئەزمەنی. زانیار بە نەشەی لێدەم دەبێ زوانی بژەنی. لەبەرەو بەژنت دەمرم هەڵچۆم وەک دار چناری. لەبەرەو مەمکەت نەمرم خڕەم وەکی هەناری. سەر کوڵمە سوور جوانە بووی تای گوڵی بەهاری. جوانە چاوی بەخوماری دەڕوە بە لەنجەولاری. سەر خۆشە هەر لۆ نەشەی تێرنابنیشی لە دیاری. دڵدارم خۆشەویستم پێ بڵێ لە چی بێزاری. عەشق و خۆشەویستی تۆ چۆتە خوێن و دەماری. تا مردن جێت نایەڵم دەزانم وەفاداری. لە نووری بەژن و باڵت دەژیم بە دەردەداری. فرمێسک لە چاوم دێ وەکی زۆگە و ڕووباری. زانگەر بە نەشەی لێدا لە 682 چواری. خوا پێغەمبەر شایەدا هەر بەندم لێ دەباری. بۆ کاک سەرۆ بلباسی دەمێنێ بۆ یادگاری. بەندی مەحموودی ئیسکانیا خۆ لێ نەکرێ ئینکاری. سامانی بەلاشاوەی غیرەتی لێ دەباری. پایەدار بێ کاک هەورێز لەو هەولێرەی ناوداری. هەر بەندەی کاک هەورازی لەو هەولێرەی ناوداری. بۆ ئەمە گەڵاڵیە پێی دەکەم ئیفتیخاری. کاک فەرمان هەمەوەندی زەمتی کە لە نەواری. عەبدوڵڵا هەمەوەندی با بچمە سەر و کاری. تایەفەی هەمەوەندیان غیرەتیان لێ دەباری. زۆر حەز دەکەم یارت بم دۆستی وەفادارت بم عاشق و دڵدارت بم سەبرم نەما هەناسەم هێندەی ئینتیزارت بم زۆر حەز دەکەم قردێلەی زولفی وەک ڕەشمارت بم یانە کل و کلدانی دوو چاوی بەخمارت بم حەزم دەکرد پشتێنی قەدی وەک چنارت بم فیدای دوو لێوی ئاڵ و هەتاو خەندەی زارت بم فیدای گەرمی پڕ خاڵ و مەمکی وەک هەنارت بم فیدای بازنە و پاوانە و خەناکە و خڕخارت بم سەر خۆشە هەر لۆ نەشەی دابنیشم لە دیارت بم وام لێ مەکە هەناسەم شێتی لەنجە و لارت بم بۆ کاک سەرۆ بلباسی دەبێ خزمەتکارت بم شەرتە زوانت بۆ دەڵێم نەوەک شەرمەزارت بم. هەر کاتێ نیگای دەکەم چاوم دەبڕمە چاوی دەڵێی مانگی چاردەیە لە نێوان هەور و ساوی چیم لێ دەکەن ڕەفیقان وا دەسووتێم لە تاوی تازە دەست هەڵگیرینم چی بکەم کە تیمە داوی بەین و بەینەڵا جوانە زولف و پەرچەمی خاوی ئارەقەی بەر گەردەنی دەمەرزم وەک پانیاوی زانیار بەر نەشەی لێدا قەت لێی مەدە بە خاوی هەزار بەندت بۆ دەڵێم وەک مامەندی و شێواوی بۆ کاک سەرۆ بلباسی ماچ دەکەم هەردوو چاوی کاک عەبدوڵڵا هەمەوەند نەشێنێ بەجێ ماوی بۆ فەرمان هەمەوەندیا بە بەرزی دێنم ناوی بژی مەحموود ئیسکانی بە قەد دنیایە پیاوی کاکە عەمە گەڵاڵی ماچ دەکەم هەردوو چاوی بژی عەمە گەڵاڵی ئەوەند دەچمە سڵاوی. دەست هەڵناگرم لە باڵای بمکوژن برا و بابی وەختە لە تاجوانیەکەی دڵم شێت و شەیدابی ئاوات و ئارەزوومە تەنیا شەوێکم لابی هەرچی دەکەم و ناکەم بۆ دڵی نەرم نابی دڵدارم خۆشەویستم لە جوانی بێ حیسابی دڵم شێت و شەیداتە بۆچی دەدەی عەزابی هەرچەند جاری دەدوێنم لەگەڵما بێ جەوابی هیچ کەس نییە هێندەی من لەگەڵتا بە وەفابی هەرچێ میوای لەکمانکا ڕوو ڕەشی دوو دنیابی بۆ کاک سەرۆ بلباسی دایمەن لە شادی دابی بەندی مەحموود ئیسکانیا هەتا ماوە ئاغابی تا کاک سامان لێرەبی قەت کەم و کەسریم نابی بۆ کاک هەوراز ئیسکانی بێ دەرد و بێ بەڵابی شاد بێ عەمە گەڵاڵی نووسیتم لە کتابی نەعلەت لە ئامازیاخی کەلیمەی پێ زوو نابی. هەزار ماشەڵا جوانم دێو دەڕوا بە لەنجەولار باڵای بەرزم وەک چنار زولفی ڕەشم وەک ڕەشمار خۆم دەکەم بە قوربانی هەموو ڕۆژێ 50 جار هێندەم مەجبوری تۆمە فرمێسکم بۆ دێتە خوار دڵدارم خۆشەویستم بۆچیم دەکەی گرفتار بە خەندەوە نیگام کە دنیام بۆ دەبتە بەهار هەموو دنیا لە پێشم دەبێتە گوڵ و گوڵزار شێت و دێوانەی تۆم بۆچی وا دەکەی غەدار بۆچی جارێ نەپرسی لە منی غەریب و غەمبار حەز دەکەم سەر نێمەوە نەمێنێتن ئاسەوار بەخوای دەحەسێمەوە گەر بچمە گۆڕ و مەزار لەسەر تۆ عاشام کردیا لە گشت خزم و کەس و کار هیچێکیان نامدوێنن مام و باب و داک و خار پایەدار بێتە سەرۆ بە تۆ دەکەم ئیفتیخار بژی مەحموود ئیسکانی پایەدار بێ پایەدار کاک سامان بەلاشاوە نێوەکەی دەکەم تۆمار بۆ کاک هەوراز ئیسکانی پایەدار بێ ئینشاڵڵا بە دوور بێ لە چاو و زار لەگەڵ عەمە گەڵاڵی خودای بێتن ئاگادار خودای بێتن ئاگادار. هات و ئەوە هات تەنچە ڕۆحم بە فیلات، ئەوە هات و ئەوە هات تەنچە ڕۆحم بە فیلات، ئەو دوربینەم بۆ بێنم تێرکەم تەماشای باڵات. بۆ ماچەکت هەرزانە کەرکوک تاکو خەبات، هەولێرت لەسەر گێڕم شاری منە عەرەب قەڵات، بە قوربانی چاوێکت خۆراوە تا خۆر هەڵات. عەبدوڵڵای مام هەمەوەند یادی نرخم هەموو کات، عەبدوڵڵا مام هەمەوەند لە یادی ناکەم هیچ کات، عەبدوڵڵا هەمەوەند وا بۆی دەڵێ زیوان. هایدە بڕۆ جێم بێڵە و بڕۆ هەتا ماوی ناتناسم، نە تۆ خەزاڵی من بم نە منیش بۆ شۆڕە لاسم، لەوەتەی تۆ دەناسم بێ تاقەت و کەساسم، کەس گەن بکەم بە تەنام بە خۆمی پێ هەڵواسم، هێندە لە خۆم بێزارم بەخوای بۆ مردن پاسم، بیستومە لە زۆر جێگا بە خراپە دەکەی باسم، من غەریب و غەمبارم کوا وەک تۆ هەرە پاسم، دەزانم بۆ یەک نابیت لە تۆ دوورە قیاسم، گەر تۆ مابن هەبوونم ئەمنیش ڕووت و بێخواسم، ماڵ و سەروەت و سامان لا هەموو شتێ ئیفلاسم، بۆ مەعمولی ئیسکانی زۆر لە مێژە دەیناسم، ئەوشۆ زۆر دڵم خۆشە و لەلای سەرۆ بلباسم. ئای لە بەراو بەژنەی دەبرم هەڵچوەوەشینە مەعمی، ئەو تیرەی لە جەرگت دام قەت ساڕێژ نابێ زەعمی، ئەو کاتەی تۆ لە لامی هەست دەکەم بە ئارامی، ئاماز یاخی تۆی نەبی مردنە سەرەنجامی، لە دووری بەژن و باڵت مەستم بە بەردەوامی، دەست هەڵناگرم لە باڵت ئەگەر بڵێن ئیعدامی، هەتا ئەو ڕۆژەی دەمرم لە پێستەوە لە خامی، دەترسێم لەیەکمان کەن بە نەزانی و نەفامی، بە زۆر بە قوچی بیبەن بینەن بە کوڕی مامی، پێی دەڵێم خۆشەویستم حەز ناکەم بە ئارامی، ئامازیاکی تۆی نەبی مردنە سەرەنجامی، بەخوای گەر بۆ منی نەبی بۆ کێ بی لێ حەرامی، حەز دەکەم حەڵاڵم هەر بە شەرعی ئیسلامی، بۆ سەرۆم بلباسی زۆر دەگرم ئیحترامی، کاک عەبدوڵڵا هەمەوەند بەرزە پایە و مەقامی، بۆ فەرمان هەمەوەند ئەوە بۆی دەڵێ مامی، بژی دانی سویدی دنیای بۆتە سەرسامی، شادێ ئەو هونەرمەندە و تۆ دۆستمی برامی. ئای سەد خۆزگەم بە منداڵی و بە تەمەنی جەواوانیم. ئای خوایە کەی دەبڕێتەوە داماوی و پەرێشاوانیم. ئای تا مردن دوعای نایێ بەدبەختی و ماڵوێرانیم. هیچی دی فایدەی نیە ڕووخۆشی و نەرمونیانیم. یاخی بوویمە لەو ژینەی لەگەڵ کەسدا تەبانیم. بەهۆی بەعزە کەسێک بوو بێ دینی و بێ ئیمانیم. هەرچی نەمدیبوو دیتم ئەوەی نەمزانی زانیم. زۆر شت دەرچوو لە دەستم بێ سوودە پەشیمانیم. زۆرم کرد لۆ دۆستەکەم ڕۆیی قەدری نەزانیم. هەرچیم لە دەست هات لۆم کرد هەتا ئەوەندەی توانیم. ڕۆژەک دادێنێتەوە لە مێژە چاوەڕوانیم. لە بیر ناکەم خیانەتی هاوڕێ گیانی بە گیانیم. هەر بۆیەشە وا دەژیم هێندە عەشقی دنیانیم. چون وەکوو بەعزە کەسێک لە دوای کەیف و سەفانیم. تا وەک منداڵ. ماڵی خەڵکی عاشقی پارە و جوانیم من کەسایەتیم بەرزە لە نێو خەڵکی ڕسوانیم زۆر کەس دەڵێن تۆزاوی بەخوا و پێغەمبەر وانیم ئێستا یەک دۆستم هەیە هەموو دەم دەست لە ملانیم هەرچی بوێم بۆی دەکەم لە ژێر ئەمر و فەرمانیم تاقە دۆستێکم هەیە واز دەکەم تەنیانیم هەرکات لەلام دابنیشێ نامێنێ نیگەرانیم دوور لە سیاسەت و درۆ پێشمەرگەی نیشتیمانیم بۆ خاک و بۆ نیشتیمان هەموو دەمێ قوربانیم دەبا دنیا بزانێ کوردم و کوردستانیم نە پێشمەرگەی یەکێتیم نە سوپای زێرەڤانیم نە یەکەی 70 و نە پارتی و نە بارزانیم نە کۆمەڵی ئیسلامی نە یەکگرتووی ئیخوانیم نە گەریلای پەکەیمە و نە شەڕڤانی کۆبانیم من نە سوپای عێراقم نە حەشدی نیشتیمانیم من نە میتی تورکیمە و نە پاسداری ئێرانیم وەعدم نیە هەتا دەمرم هەتا لە قەبرستانیم بە شەو و ڕۆژ پەرەی بدەم بە شعر و بە گۆرانی سەرنج لە بەندەکانم سەیری ڕاستی و ڕەوانیم لە بەند و لە گۆرانی هەر وەک بەفر و بارانیم بەندم لێ خلاس نابێ دەڵێی ڕووبار و کانیم هەرچیم بوێ دەیپێکم وەک میلانی ئەڵمانیم وەختی زار دەکەمەوە وا دەزانن ئێرانیم هەر دەڵێی فەقێ مینە و عەبا دەڕژێ بۆکانیم دەڵێی قادری مامەندی و محەممەد خەلیفانیم ئەوشۆ زۆر دڵم خۆشە لەلای مەحموودی ئیسکانیم بۆ سەرۆ بلباسی دانیشتم شان بە شانیم بژی حەمە گەڵاڵی هەر بەندەی کاک سامانیم بۆ هەوراز ئیسکانی هەر بە خۆم بە قوربانیم بۆ هەوراز ئیسکانی دایمە کۆچی قوربانیم. ئای ئەو قەناسەم بۆ بێنن تاخم و دوربینم واکەم ئای ئەو وەسپە شوێتەی بێن سابڵاغی بێ زینەکەی ئەو کچەی دەبایم و دەڕۆم قیڕسی لە خینەکەی قاقا و پێکەنینەکەی ئاگری زەزێڕینەکەی کەتی مەکەم مینەکەی پشتی چاوە شینەکەی جوانە لار و لەنجەکەی چەند جوانیات و چۆینەکەی ئەگەر دێت و ڕادەبری جەرگی پیاوی لەت دەکەی بۆ سەرۆ بلباسی نابێ لە بیرم بکەی ئاگای لە عەبدوڵڵای بێ سەد جارا و سەیدەی مەکەی بەدڵ پێشکەشی دەکەم گۆرانی قەناسەکەی. ئای یاری من قوتابیم لە کۆلێژی ئادەمامە ئای چەندی لە باڵای جوانم ئەو ماتۆوە و عیزابە دەڵێ ماوێ زانن بم ئەو غەمەم لە دڵی لابە قاقا و پێکەنینەکەت وەک فلوت و ڕەبابە لەبەر سەرسینجی دەمرم دەڵێی پێشە قەلابە ماچی پیاو نەشە دەکا وەک ئارەق و شەرابە لە دووری بەژن و باڵای ژینم غەم و عەزابە دەڵێم ئاوێزانت بم تەنیا شەوێکم لابە بۆ دڵی نەرم نابێ ئەو زاڵمەی زاڵم بابە هێندە کافرە بێ دینم لەگەڵما بێ جەوابە بۆ سەرۆ بلباسی چونکە عالی جەنابە هەر بەندێشی بۆ دانێم بە 50 بەند عیساوە پایەدار بێ کاک مەحموود بەرزە بە قەد عەربابە سامان بە لاشاوە ئەوڕۆ بۆ خۆت ئاغابە بەندی عەمە گەڵاڵیە نووسیتم لەو کتابە ئەو خوایە لێتان دوورکا هەرچی غەم و عەزابە لەگەڵ هەوراز ئیسکانی یەکەم دۆست و ئەحبابە خوایە لە هەولێر دوور بێ هەرچی دەستی ئیڕهابە.